ئەمڕۆ باسی نەخۆشیە ڤایرۆسیە گوازراوەکان ئەکەین بێگومان و لە نێویشیاندا ڤایرۆسی جگەر، بۆ مەبەستە میوانداری بەڕێز دکتۆر محمد بابەکر مینامان کردووە کە پسپۆڕی ڤایرۆسناسی و ڤایرۆلۆجیە. دکتۆر بەیانیت باش بەخێر بەیانی بێیت. جەنابتان باش زۆر سوپاس. ڤایرۆس بۆچی تا ئێستا شتێکی تۆزێک زەحمەتە لای خەڵک و لە زانستیشا کە ناکرێ بە تەواوی ببورە بەری پێ بگیرێت. بەڵێ ڤایرۆس تەبعەن یەکێکە لەو میکرۆبانەی کە لە کە لە جیهانی با بڵێین جیهانی مایکرۆبایۆلۆجی پزیشکیا ڕۆڵێکی گرنگی هەیە بۆ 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 بواری پزیشکی ڕێگەی پێ ڕێگە پێگیران هەندێ جۆریان ڕەنگە قورس بێ ڕێگەی پێ بگری بە شێوەیەکی گشتی چارەسەر هەیە بۆ زۆرێک لەو ڤایرۆسانەی کە ئێستا هەیە، بەڵام لەگەڵ ئەوەشا تا ئێستا زانستی پزیشکی نەیتوانیوە دەرمانێکی تایبەتمەند بە هەندێ جۆری ڤایرۆس بدۆزێتەوە کە بنبڕکەر بێ، بۆ نموونە ڤایرۆسی ئایدز هەیە، ڤایرۆسی بۆ نموونە جگەری بی و سی هەیە، تا ئێستا نەتواندراوە چارەسەرێکی بنبڕکەر بۆ ئەم جۆرە ڤایرۆسانە بدرۆزرێتەوە، بەڵام خۆشبەختانە توێژینەوە زانستیەکان و کار ئەو ئەو توێژینەوە پزیشکیانەی کە ئێستا دەکرێت لە جیهاندا دڵخۆشکەرن بەوەی کە دەکرێت لە داهاتوودا چارەسەری باش و گونجاو بۆ زۆرێک لە ڤایرۆسە ترسناکەکان بدۆزرێتەوە. زۆر باشە دکتۆر دەستت خۆش بێ بێگومان بینەرانی خۆشەویست لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک لە پەیجی فەرمی کوردسات دەتوانن پرسیارەکانیان بنوسن لە کۆمێنت و من وەڵامی پێویستیان بۆ ئەگرم زۆر جار ڤایرۆس دەبەسترێتەوە بە هەوای سارد و بە ئەو بابەتانەوە. ئایا گواستنەوەی ڤایرۆس پەیوەندی بە وەرزەکانەوە هەیە یاخود هەر جۆرەی لە وەرزێکا بڵاوە؟ بەڵێ خۆی ڤایرۆسەکە هەر هەیە لە وەرزی ز سارد بێ یا هین بێت هەیە و واجد بڵێین گەرم و ساردی و ئەوانە ڤایرۆسەکە باشە بەڵام خۆی بۆچی وجودی هەیە ببورە بەڵام بەڵام. قسەکەم ئەوەیە بۆچی هەندێ جار ئەڵێن ئەم ڤایرۆسە تایبەتە بە سکچوون لە وەرزی گەرمایە زۆرە؟ بەڵێ جا پرسیارەکە ئەوەیە. ئەها ئەوەیە بۆ نموونە ڕەنگە بیئەکە بگۆڕێ بۆ نموونە لە وەرزی گەرمایە ڕەنگە ئاو کەم بێتەوە ڕەنگە وشکە ساڵی ڕەنگە جۆری ئەو ئاوەی کە دەخورێتەوە بۆ نموونە ڕۆتا ڤایرەس ڕەنگە لە وەرزی گەرمایە زیاتر بێت لەبەرئەوەی جۆری خواردنەوەکە ئینجا هاونیشتیمانیەکان ڕەنگە بچنە شوێنی گەشت کردن ئاوی پاک و ئاوی معەقەمیان دەست نەکەوێ ڕەنگە ئاوێک بخۆن و ڤایرۆسەکەی تێدابێ بگوازرێتەوە بۆ گەدەیان ئەگەرنا ڤایرۆسەکان لە هەموو وەرزەکاندا با بڵێین هەن وجودیان هەیە زۆر جارێک بۆ نمونە باسی ڤایرۆسی پەتای وەرزی ئینفلۆنزا بکەی باسی ڤایرۆسی ئەوەی کە پێی دەوترێ common cold هەڵامەت و ئەوانە بکەی لە هاوینیشدا خەڵک توش دەبێت و زۆر ئاسایشە بەڵام بۆچی لە وەرزە زۆر ساردەکاندا؟ لەبەر ئەوەی یانی هینی خەڵکەکە دەگۆڕێت، چڕبوونەوەی خەڵک، ڕەنگە گەر ئەگەر ئەو کاتە دەرگا و پەنجەرە کرابێتەوە یان با بڵێین هەمووی لە هەر یەکە و لە ژوورێکدا هینی کردبێ کۆبووبێتەوە ئەو کاتە لەوانەیە لە ژوورێکدا هەمووی قەتیس بێت لەبەر سۆبەیەک دانیشن ئەگەر یەک کەسێک لەمانە لەو لەو لە عایلەکەدا هەیبێ ڕەنگە بگوازرێتەوە بۆیە باروزروف و هینە کۆمەڵایەتیەکە وا دەکات کە لە وەرزی زستاندا بۆ نمونە هەندێ نەوعی پەتا زیاتر بێ بە بەراورد لەگەڵ وەرزە وەرزە گەرمەکاندا. باشە دکتۆر با بێینە سەر ڤایرۆسی جگەر کامەیان بە خواردن ئەگوازرێتەوە کامەیان بە خوێن کامەیان بە سێکس ئەمانە تۆزێ وردەکاریمان بەڵێ دەست خۆش ڤایرۆسەکانی جگەر پێنج جۆری سەرەکی لە ڤایرۆسی جگەر هەیە ڤایرۆسی جگەری نەوعی A لەگەڵ نەوعی E ئەم ئەم دوو نەوعە بە ڕێگەی خواردن و خواردنەوەوە دەگوازرێتەوە، یانی ئەگەر ئاوێک یان خواردنێک پیس بووبوو بە یەکێک لەو دوو ڤایرۆسی جگەری A یا جگەری E ئەوە کەسەکان تووش دەبن لە ڕێگەی ڕێڕەوی خواردنەوە یان لە دەمەوە دەچێتە گەدە و تر نیشانەکانی گەدە و نیشانەکانی جگەریش ئەمە لە ڕێگەی خواردنەوە. ڤایرۆسی جگەری B مان هەیە، ڤایرۆسی جگەری C مان هەیە لەگەڵ ڤایرۆسی جگەری D، ئەمانە لە ڕێگەی تێکەڵاوبوونی شلەکانی لەشەوە دەگوازرێنەوە، شلەکانی لەش بۆ نموونە خوێن، خوێنێکی پیسبوو دەکرێتە پیسبوو مەبەستمانەوێ پیسبوو بە ڤایرۆسەکە یان تووشبوو بە ڤایرۆسەکە لە ڕێگەی خوێنەوە لە ڕێگەی شلەی لەشی مرۆڤەوە لە ڕێگەی هەتا هەندێک جار لەوانەیە لە ڕێگەی لیکیشەوە ئەگەر ڤایرۆسەکە لە خوێنیدا زۆر بوو لە ڕێگەی لیکیشەوە دەگوازرێتەوە بە مەرجێ برین لە کەسە بەرامبەرەکەدا هەبێت چونکە بە ڕێژەیەکی کەم ڕەنگە ڤایرۆسەکە لە ناو لیکی نەخۆشەکانیشدا هەبێت ئەو نەخۆشانەی کە هەڵگری ڤایرۆسی جگەری بین. و C ش. بۆیە لە ڕێگەی کۆنتاکتی سێکسیەوە، لە ڕێگەی تێکەڵاو بوونی شلەکان، بۆ نموونە دەرزی لێدانێکە، دەرزیەکی پیس بەکاردەهێندرێتەوە یا با بڵێین کەڵەشاخ کردنە یا با بڵێین ئەو تاتۆ کردنانەیە، هەڵکەندنەکانە یا بەکارهێنانی ئەو دەرمانە با بڵێین ئەوەی پێ دەوترێت دەرمانی هۆشبەر و ئەوانەی کە مادە هۆشبەر و ئەوانەی کە بە شێوەی دەرزی بەکاری دێنن یانی ئەگەر یەک کەس دەرزیەک بەکار بێنێت بۆ نمونە یەکێک بەکاری بێنێت دەرزیەکە پیس بێ بە ڤایرۆسەکە ڤایرۆسەکە یەکی تر بەکاری بێنێت دەرزیەکە بەم شێوەیە دەگوازرێتەوە کەواتە بە کورتی بە پوختی لە ڕێگەی تێکەڵاو بوونی شلەکانەوە یانی شلەیەک کە پیس بووبێت جا شلەی جیهازی تەناسولی بێ، شلەی ناو دەم بێ، شلەی خوێن بێت، ئەو شلانە تێکەڵ بن، ڤایرۆسەکە دەگوازرێتەوە لە کەسە تووشبووەکەوە بۆ ئەو کەسەی کە تووش نەبووە. باشە دکتۆر دوو پرسیار، ئەگەر تێکەڵاویەک بەو جۆرە دروست بوو لە ڕێی هەر کام لەو بابەتانەی بەڕێزت باست کرد و لە کەمترین کاتا ئێمە هەستمان کرد کە ئەو کەسەی بەرامبەر حاڵەتێکی وای هەیە هیچ ڕێگریەکی ڕاستەوخۆ هەیە بۆی ڕێبگرین لەوەی ئەو ڤایرۆسە بە لەشی ئێمەشدا بڵاو بێتەوە یاخود نا ئەمە یەک. دووهەم نیشانەکانی هەوکردنی ڤایرۆسی جگەر لە جۆری بی و سی لەسەر پێست هیچی تیا دەرەکەوێت؟ بەڵێ ڕێگریەک بۆ نمونە تۆ باسی accident ئەکەی کە کەسێک بۆ نمونە کارمەندێکی تەندروستیە لە نەخۆشخانە خوێن لە کەسێک سەحب ئەکات کە ڤایرۆسی جگەری بی یا سی هەیە دەرزیەکە ئەچێ بە پەنجەیە لەو کاتە یەکسەر immunoglobulin با بڵێین دژە تەنی بۆ ڤایرۆسی جگەری بی هەیە حازر ئامادە کراوە کە پێی دەوترێ با بڵێین passive immune پێ دەوترێ دەکرێتە ناو نەخۆشەکە ئەمە بۆ ئەوەی کە بڵاو نەبێتەوە بە لەشیدا نەگاتە ئەو شوێنەی کە target ی ڤایرۆسەکەیە چونکە کە گەیشتە target ی ڤایرۆسەکە دوایی زۆر بە هینی لادەچێت ئەوە بە نسبەت ئەوەی کە بتوانی خۆی لێ بپارێزی با بڵێین ئەگەر لە حاڵەتێکی کتوپڕدا ڤایرۆسەکە با بڵێین دەرزیەکە چوو بە پەنجەیە یا با بڵێین کۆنتاکتێکی سێکسی نا شەرعی ئەوەی کە پێی دەوترێت کرا یا با بڵێین ئەوەی کە جەنابت باسی کرد ئەم شلانە چۆن هین بووە بە نسبەت پرسیاری ئەوەی کە لەسەر پێست لەسەر پێست دەردەکەوێت تەبعەن پێ ئەگەر لە حاڵەتێکدا نیشانەی خودی ڤایرەسەکە لەسەر پێست دەرناکەوێت بۆ نموونە کەسێک هینی جگەری هەبێت لەسەر پێست دەرکەوێت تەنها ئەگەر جگەری زۆر خراپ کردبوو یان گەیشت بۆ حاڵەتی بەمۆم بوون یان بە ئەوەی پێ دەوترێت liver cirrhosis لەو حاڵەتەدا ڕەنگە نیشانەی سەر پێست دەرکەوێت نەک بەهۆی ڤایرۆسەکەوە بەهۆی میکڕۆبی ترەوە بەهۆی بە هەندێ هەندێ بۆ نموونە ڤایرۆسەکانی herpes کەواتە لە virus. سەرەتاوە دەرناکەوێت. لە سەرەتاوە باشە دەرناکەوێت. پرسیارێکی زۆر ورد هاتووە حەزەکەم بەڕێزت وەڵام بدەیتەوە بەڵێ. کەسێک هەر بە وردی نووسیوێتی HBS ی positive ە بەڵێ. بەڵام دواتر دوای ماوەیەک لە تاقیگەیەکی تر باوەڕپێکراو کردووێتیەوە بە نیەتی خۆی بێگومان کە ئەڵێ باوەڕپێکراو بەڵێ. کردووێتیەوە negative بووە. بەڵێ. HBS ەکە خۆی چیە و. HBS ەکە خۆی خۆی چ ئەوانە دژە تەنن HBS با بڵێین ئەنتیجینیان پێ دەوترێ ئەنتیجینی ڤایرۆسی ئەگەر یەکی جگەری HBS بیە ی positive بێ ئەگەر واتە چی؟ یەکێ HBS ی positive بێ یانی ئەوە ڤایرۆسەکە چۆتە جسمیەوە. جۆری بی. جۆری بی بەڵێ HBS باش. ئەگەر C شی هەر positive بوو بەڵێ. یانی anti C هەیە و anti S یش هەیە ئەگەر anti S و anti C شی positive بوو ئەوە لەو حاڵەتەیا یەعنی کەسەکە توش بووە بەڵام چاک بووەتەوە anti بەڵام ئەگەر surface anti S ئێسەکە ئەنتیجینی ئێسەکە خۆی positive بوو یەعنی ئەوە ڤایرۆسەکە لە جسمیا هەیە و active ە active ە لە جسمیا. ئەمە بەشێکی پرسیارەکەیەتی، بەشەکەی تری کە پرسیارێکی وردە بۆ خەڵکیش ئەمەوێ وەڵام وەرگرم، ئایا کەسێک هەموو قۆناغەکانی کوتانی تەواو کردبێت پێویستەکات ساڵانە update بکاتەوە ئەو کوتانە یاخود نەخێر تەنها بۆ هەموو تەمەنە؟ پرسیارێکی زۆر زانستیە کاکە دکتۆر پرسیارێکی جوانەوە کەسێک کە ڤاکسینی با بڵێین تەنها بۆ بی تەلقیحمان هەیە بۆ سی بۆ دی تا ئێستا نیمانە تا ئێستا بەڵام کەسێک کە تەلقیحی بی کردبوو یان ڤاکسینی بی کردبوو پێویستە دوو سێ ساڵ جارێ دژەتەنەکانی خۆی titer هەیە دژەتەنە titer ەکانی بزانە چەنە لە جسمیا ئەبێ ئەمە پێوانە بکاتەوە کە لە تاقیگەکاندا دەکرێت ئێستا زۆر بە ئاسانی بە جیهازی ELISA و ئەوانە دەکرێت دەبێ بڵێین دوای ئەو سێ ساڵە بزان دژەتەنەکانی نەگۆڕاوە یا گۆڕاکاری بەسەرا هاتووە وا باشترە کە تەلقیحیشی کردبوو سێ ساڵ یا ماکزیمەم پێنج ساڵ جارێک ئەو دژەتەنانەی کۆنتڕۆڵ بکاتەوە بۆ ئەوەی بزانێت کە ئاگاداری خۆی بێت. ئاگاداری خۆی باشە بێت. دکتۆر. لە هاوسەرگیرییا هەندێ جار گرفت دروست دەبێت بەڵێ. یاخود لێکتێنەگەیشتن هەیە. بەڵێ. ئەوانەی هەڵگری جۆری ڤایرۆسی بی و سین. بەڵێ. لە هاوسەرگیرییا کێشەیان هەیە؟ خۆی خۆی نابێت ئەگەر بۆ نموونە هەڵگری ئەوە تۆ هەم کۆمەڵاتیە هەم بێگومان. هینێکی طبیشە یانی کەسێک تۆ زانێ کوڕ و کچێک یەکتریان خۆش دەوێت تۆ لەبەر ڤایرۆسی جگەری بی و جگەری سی بەپێی قانون بەپێی هینی عیلمی بێ نابێ شو ئەم کچە ئەگە کچەکە هەیبێ نابێ شو بکا بە کوڕەکە گە کوڕەکە هەیبێ نابێ شو بکا بۆ لەبەرئەوەی ئەگەر بۆ مناڵەکانیان یا بۆ خۆشی ئەگوازرێتەوە بەڵێ ئەی یانی چی بکەین بۆی نەگوازرێتەوە هاوسەرگیریش کا خۆ ئەو ناکرێ هەر کاتە دانیشت. ئەبێت ئەو کاتە ئەبێ کوڕەکە بەڵێ. عیلاجی باش وەربگرێت بەڵێ. عیلاجی زۆر باش وەربگرێت ماوەیەک لە ژێر توێژینەوەدا بێت چونکە وەکو جەنابت وتی ناکرێ ئەو خۆشەویستیە لێک بکەی لەبەر خاتری بەڵێ. ڤایرۆس وەنیە بێگومان. ئەبێت لە ژێر عیلاجا بێت تا وا لێ ئەکرێ ڤایرۆسی جگەری بیەکە لانی کەم کۆنتڕۆڵ ئەکرێت لە خوێنیا لە خوێنیا باشە. کۆنتڕۆڵ ئەکرێ یا لە ئەمە بۆ ئەو کەسەی سپێرمیا کە هەڵگرە؟ ئەو کورەی کە هەڵگرە لە خوێنیا دوای ئەوە ئەتوانن بەڵێ. قەراری هین بدرێ. ئەی بەرامبەرەکەی بە کوتان و شت ئەبێ بکات؟ بەرامبەرەکەی ئەبێ خۆپارێزی بکرێ بۆ نموونە ئەگەر هەر قەراریشیان دا ئەبێ خۆپارێزییەکی وا بکرێت کە بۆ نموونە نەیەڵن لە داهاتووە مناڵیان بێ یا بێ بەیەکەوە بمێننەوە. باشە بەس ئێمە لە نەخۆشخانەکان ئەوەی کە تێبینیەکەین بەڵێ. ئەوانەی کە هاوسەرگیریەکەن لەگەڵ کەسێکی هەڵگری ڤایرۆسی جگەر بەڵێ. ئەمان خۆیان بەرامبەرەکەی ئەچێ کوتانی خۆیەکا بەڵێ. مناڵەکەش لەگەڵ لە دایک بوونا چارەسەری پێویست وەرەگرێ یاخود دژەتەنی پێویست ئەمە وەرەگرێ. بۆ بی ئەی بۆ سی؟ ئەوەیان تۆ وەڵام بەرەوە. بۆ سی بۆ نموونە سی نە ڤاکسینی هەیە بەڵێ. وانیە بۆ دیەکە نە ڤاکسینیشی هەیە ئەوە لەو حاڵەتەیا شتێکی ترە من ئەوە باسی ئەو حاڵەتەکەم کەنیم باشە. بەڵام بۆ بیەکە بەڵێ ئەوە تا ڕادەیەک ڕەنگە کۆنتڕۆڵە. کۆنتڕۆڵ بێت تا ڕادەیەک ئەی نا بۆ ناڵێم سیەکە چی 100% بکەین؟ بۆ سیەکە ئەم حاڵەتە بێ ئیلا عیلاجەکە کەسەکە ئەوەی هەڵگرە عیلاج وەربگرێت دوای عیلاجەکە کە زانین چارەسەر بووە یا با بڵێین لە خوێنیا زۆر نەماوەتەوە دوای زەواجەکەش هەر ئەبێ لەژێر عیلاجی پزیشکی یانی دەرمانەکانیا بێت بۆ ئەوەی نەیەڵی لە خوێنیا چونکە ئێستا خۆشبەختانە دەرمانی زۆر باش هەیە دژی ڤایرۆسی بی دژی ڤایرۆسی سی کە ئەتواندرێت لە خوێنیا کۆنتڕۆڵ بکرێت ڤایرۆسەکە بەڵام بنبڕکەر نیە. باشە من ویستم کات تەواو بکەم بەڵام بەڕاستی پرسیارەکان ورد و زانستین تکاکەم هاوکارانم کاتی زیاترمان بەنێ دکتۆر کەسێک هەڵگری ڤایرۆسی جگەری بیە یەکێک لە بینەرەکانمان پرسیاری کردووە ئەڵێ چارەسەر هەیە؟ چارەسەر هەیە عیلاجی باش هەیە وەکو باسم کرد ئێستا دەرمانەکان لەگەڵ ئەوەشدا دەرمانی گران بەهان بەڵام هەن. دەرمانی دەرمان هەن بەڵێ بەڵێ. لە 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 جیهاندا دەرمانی زۆر باش هەیە و بەکار دەهێندرێت و وە زۆر نەخۆش هەیە لە لەژێر ئەو ئەو دەرمانانەیە لە خوێنیا ڤایرۆسەکە نەماوە لەناو خوێنیا ئەگەر فەحسیشی بۆ بکەی ڕەنگە بە فەحسی مەناعی ئەوەی کە پێی دەوترێت فەحسی سیرۆلۆجی نەتوانی ڤایرۆس لە خوێندا نەدۆزیتەوە بەڵام لە بایۆپسی جگەرە ئەو کاتە یانی پارچەیە لە جگەری وەردەگیرێت لەناو جگەریا ڤایرۆسەکە هەر ماوە یانی دەرمان هەیە لەناو متیەکە خوێنیا باشە. متیەکە لەناو خوێنا و نایەڵێ زیاد گەشە بکا و دروست بێ و ئەوە پێی ئەڵێن replication بکا لەناو باش. خوێنا بێتەوە ناو خوێن بەڵام لە جگەریا هەر ئەمێنێتەوە بۆ؟ لەبەرئەوەی ڤایرۆسەکە لەناو خانەکانی جگەرا خۆی متەکات ئەخەوێت. باش کەسێک ئەگەر هەڵگری ڤایرۆسی جگەری بی و سی بێ لەگەڵی دابنیشین نان بخۆین بێین بچین ئەمانە زۆر ئاساییە ئاساییە لەگەڵ خواردنی. ئەمامەوێ بەرچاو ڕوونی ئا بەین بە زۆر خەڵک بۆی ئاساییە. کە ئەو لایەنە کۆمەڵایەتیە لایەنی فەرامۆش کۆمەڵاتی نەبکەن نابێ تێک لە بدرێ ڕووی کەسێ. دەروونیەوە ئازاریان نەدەن وانیە؟ پرسیارێکی زۆر جوانە. نابێت کەسەکان بۆن ئەو کەسانەی کە هەڵگری ڤایرۆسی جگەری بین یا سین یا دین وەکو کەسێک تەماشای بکرێ ئیتر دوور کەویتەوە لێی ئەم نەخێر لاولایان ماچ ئەم بکەین لە لاولا تەوقەیا ئیعتیادی ماچ کردنیش باشە. ماچی ئەکەی بەڵام کوڵمە توانی ماچ بکرێت باشە. تۆقەشی لەگەڵا ئەکەی باوەشیشی پێدا بکە زۆر ئاساییە ئەگەر توشی بەڵام خوێن بەربونێ بوون توشی هاوکاریان خوێن بکەین. بەربونێ بێ هاوکاری بکەیت و ئەبێ بۆ نمونە دەست شێش لە دەست کەی ئاگاداری چاوت بی بۆ نمونە پارت دڵۆپە خوێنە فیچقە نەکا بۆ ناو چاوت یا بچێتە بەڵێ. ناو برینێکتەوە چونکە برین بە برین خوێن بە خوێن دەگوازرێتەوە خوێن بە خوێن ئەگەر باشە. ڕەنگە بۆ نمونە ئەگەر پارچە تۆزێ خوێنیش بکەوێتە سەر پێستی کەسەکە گەر برینی ئەو نەبێ و برینار نەبێ ئەگەر توشی برینەکە نابێ؟ نەبێ نەخێر باشە. دەتوانین بە تەعقیم لێ ببێتەوە و کێشەی بینەرێکمان نەبێ. کاری سەرتاشیەکە، سەرتاشخانەی بەڵێ هەیە، بەڵێ. ئەڵێ من هەندێ جار بەکارهێنانی موس و ئەوانە کەسی بەرامبەرم برینارە بێت بەهۆی ڕاستە کارەکەی منەوە، ڕاستە. ئایا من بەمە تووش ئەبم نەخێر نا یاخود چی نا بکات؟ نەخێر ئەگەر دەست و پلی برین نەبوو بەڵێ. خوێنی لە دەستی برینەکە نەکەوت بە برینەکەیا بەم بەڵێ. شێوەیە تووش نابێت زۆر تەبیعیە توانێ بە کلێنسێ بە تەعقیمێک ئەو خوێنە لادات و. هیچ یا پلاستەرێکی لێبات خوێنەکەی بۆ بوەستێنێ و هیچ کێشەی نیە. باشە دکتۆر پرسیاری ئەوە هاتووە نیشانەی سەرەتایی هەیە بۆ ڤایرۆسی جگەر بۆ بی و سی خۆی لە سەرەتا نیشانە دەرناکەوێ لە سەرەتا بەڵام ئەگەر ڤایرۆسەکە لە خوێنیا زۆر بوو یا خۆی گەیاندە خانەکانی جگەر گەیاندە ئەوەی کە پێی دەوترێ hepatocyte بە زمانی طبی خۆمان، لەو کاتەیا نیشانە دەردەکەوێ وەکو زەرد بوون، وەکو کەواتە با پرسیارەکە وا لێ بکەین، بمبورە پرسیارێکی ترە ئەمە ئەڵێ چۆن بزانین جگەر نەخۆشە؟ چۆن بزانین جگەر نەخۆشە؟ یەکەم بە فەحسی سەریری ئەتوانیت دەست بەشی لای ڕاست بەشی لای ڕاست کە ئەو ئەو مەنتیقەی ئێرە ئەکات جگەرەکەوێتە ئێرە لەو مەنتیقەیە توانی بە فەحسی سەریری ئازار دروست ئەبێت هەندێک فەحسی خوێن هەیە ئەوەی کە پێیان دەوترێ ئەنزیمەکانی جگەر وەکو جی پی تی و جی ئۆ تی کۆمەڵێک ئەنزیمی جگەرن تی ئێس بی هەندێک فەحسی ئەوانە بە پشکنین تاقیگەیی بەڵام بە. ئەمانە هی ناکەی بە نیشانە وەزن ڕەنگە وەزنی ئەگەر تەبعەن حاڵەتەکە گەیشتە حاڵەتی توند توند بەڵێ. وەزنی نەخۆشەکە ڕەنگە کەم بێتەوە پێستی زەرد هەڵەگەڕێ پیاڵوی چاوی ئەو سپیەی چاوی ڕەنگە زەرد هەڵبگەڕێ ڕەنگی پیسایی ڕەنبان ڕەنگی پاشەڕۆکەی دەگۆڕێ وەکو ڕەنگی قوڕی لێ دێ ها قوڕ کە ڕەنگی قوڕ ئاوای لێ دێ ڕەنگە بۆ نموونە نان بۆ نەخوران ئێڵنج دانەوە ئەوەی کە بێتەوە با بڵێین لەبەرەوەی جیهر جگەر بەشێکە لە با بڵێین جیهازی هەزمی دڵ تێکەڵاتن و ئێڵنج دانەوە و ڕەنگە ڕشانەوەشی لەگەڵدا بێت ئەمانە هەمووی لەو نیشانانەن کە لە کاتی ڤایرۆسی جگەردا، لە کاتی دەرەکەوێت؟ نەخۆشبوونی جگەردا دەردەکەوێت. باشە دکتۆر دوو پرسیاری کۆتاییم هەیە بێگومان داوا لێبوردن لە بینەرانی بەڕێز دەکەم بەشێکی زۆریان پرسیاری چەوری جگەریان کردووە من بەڵێنیان پێ ئەدەم لە بەرنامەی داهاتوو لە ڕۆژی پێنجشەممە بەرنامەکە تایبەت بکەین بە چەوری جگەر و وەڵامی هەموو ئەو پرسیارانە وەربگرن بەڵام ئێستە بەرنامەکەمان تایبەت بوو بە ڤایرۆسی جگەر دکتۆر لە کاتی پشکنین بۆ هاوسەرگیری ئەو ڤایرۆسانەی جگەر پشکنینی بۆ کرێ یاخود نا ئەمە یەک دووەم پرسیار یەکێک لە بینەرەکانمانە کە باسەکە ئەو دەرمانانەی بۆ ڤایرۆسی بی و سی باست کرد ڤایرۆسی جگەر لە کوردستان هەن یاخود نا؟ بەڵێ بەڵێ پێش هاوسەرگیری ئێستا هەر مەرجە حاکم مارە بڕی ناکات ئەگەر ئەم ئەم ڤایرۆسانی جگەر و ئێچ ئای ڤیش ئەمە هەیە و بڕاوەتەوە ئەو ڤایرۆسە ئەو دەرمانانەی کە هەیە بڵێ بەڵێ لە کوردستان لە جیهانیشا هەیە و خۆشتەزانی ئەگەر لە هەنێک دەرمان لە کوردستانیش دەست نەکەوێ لە عێراقیش دەست نەکەوێت ئەتواندرێ order ی کەی زۆر بە ئاسایی دەرمانەکان دەرمانی باشن بەردەستن یەک تێبینی تر کاکە دکتۆر زۆر گرنگە تەنها فەحسی سی و بی نەکرێ فەحسی ڤایرۆسی جگەری دیش زۆر گرنگە بۆ ئەو نەخۆشانە بکرێ پێش هاوسەرگیری لەبەر ئەوەی ڤایرۆسی جگەری دی تا ئێستا 48 ملیۆن کەس هەڵگری ڤایرۆسی دین یانی ڤایرۆسی جگەری دی زۆر گرنگە ئیهتیمامی پێ بدرێ و لە تاقیگەکانی ئێمەدا بکرێت. سپاسی بەڕێزت دەکەین. سپاس بۆ جەنابتان. سپاس بۆ بینەرانی خۆشەویستیش کە لەگەڵمان بوون. comment ێک هاتبوو باسی ناوی دەرمانەکانی کرد. ئێمە داوای لێبوردن ئەکەین لە ڕێی social media لە ڕێی ڕاگەیاندنەکان ناکرێ ناوی دەرمان بە خەڵک بوترێ. ئەوە کاری پزیشکی پسپۆڕە کە بتبینێت کە پشکنینت بۆ بکا ئەو کات خۆی بە ڕەچەتەی خۆی دەرمانت بۆ بنوسێ و تۆ وەریگری، بێگومان سەربەخۆ بەکارهێنانی دەرمان یاخود داواکردنی دەرمان و چارەسەر لەم ڕێگایانەوە کارێکی باش نیە، ئومێدمان سەلامەتی هەموو لایەکتانە و خواتان لەگەڵ.